بە یەعنی بە مناڵی شوم کرد، با بڵێم تەمەنم 16 ساڵ بوو شوم کرد، ئێستاش تەمەنم 19 ساڵە. واتە کە 16 ساڵ بووم شوم کرد، یەکەم جار لە خوێندنگا بووم، واتە لە قوتابخانە بووم ئەم خوێند، لە ڕێگا کوڕەکەم ناسی. پۆلی چەند بووی؟ پۆلی حەوت بووم. پۆلی حەوت بووم، یەعنی ساڵێکیش مابوومەوانێ. مابوویتەوە بۆ پۆلی حەوت بووی؟ دواتر کە کوڕەکەم ناسی زۆر حەزم نەئەکرد تێکەڵی بم، زۆر حەزم ناکرد پەیوەندی لەگەڵ ببەستم، بەس دوایی کە کەوتینە قسە و ویستی قسە بکەین و لێم نزیک بۆوانێ و ژمارەی تەلەفۆنی یامێ لە ڕێگا بە پێ هاتوچۆمە کرد، دواتر وتی کە مەسەلەکەی بە جدیە و ئەیەوێ بمهێنێت و حەزی لێمە و دواییش پێی وتم کە چیم بۆ ئەکا و چیم بۆ ناکا و خێزانەکەی چۆنن و تەمەنی چۆنە و شەهادەی چۆنە و ئەمانە هەمووی قسەمان لەسەر کرد بە جوانی و وای لێ کردم. ڕاستەکەیم لە خێزانی خۆم هیچ کێشەم نەبوو، زۆر زۆریش حەزم ئەکرد، لەبەرەوەی بە قسەکانیا دیار بوو کە چەند کەسێکی باش بوو، چەند بەڕێز بوو. دواییش لەگەڵ ماڵەوە قسەم کرد، ڕاستەکەی زۆر زۆریش یەعنی قورس بوو بەلامەوە لەبەرەی تەمەنەکەم کەم بوو، بەڵام خۆشم ئەمزای تەمەنەکەم کەمە، بەڵام ئەوەنە سیقەم بەو بوو، وتم دڵنیام هیچ کێشەیەکم بۆ دروست نابێ. ئەشم 20 لەولاوە ئەیان وت چەند کەسمان بینیوە بەو تەمەنە هاوسەرگیری کردووە و سەریشی گرتووە و زۆر خۆشی ژیاون، بۆیە زۆر بەلامەوە کێشە نەبوو خۆم. دواتر لەگەڵ ماڵەوەیە مەسەلێم کردەوانێ، قسەم لەگەڵا کردن، ڕاستەکەی ڕازی نەبوون یەکەم جار، چونکە زۆر زۆر بەلایانەوە قورس بووە چی لە قسەی خەڵک بکەین، چی لە قسەی ڕەفیقەکانە بکەین، ئەی بۆ مەکتەبەکە و چی ئەکەی. هەرم وت کێشە نییە، قسەی خەڵک کێشە نییە، من خۆم خۆش بژیم، خەڵک با بۆ خۆی هەر قسە بکە، گرنگەوەی من سیقەم بە ئەو کەسەیە و ئەمەوێ هاوسەرگیری لەگەڵا بکەم. دواتر هەر چۆنێک بێت بە زۆر زۆر یعنی زۆر زۆرم لە ماڵەوە کرد، دواتر ڕازی بوون. ها چۆنەڵێ وتیان بە یەکەم جار ڕازی نەبوون، زۆر زۆر بێتاقەت بووم، وام لێ هاوم و ناچمە بۆ مەکتەب، من هەر خەفەتم هەیە و ئێوە قەت ڕازی نابن بە شتی من و بۆچی نایەڵن بچم بۆ لای ئەو، یعنی لەگەڵ ئەوە بژیم و هاوسەرگیری لەگەڵا بکەم. دوایی ئەویان بە مێشکە هاتبوو شتێک لە خۆم نەکەم و ئەترسان، بێتاقەت بووم، تووشی خەمۆکیەکی گەورە بووم لەسەر ئەوەی تر. دوای ئەوە ڕازی بوون ماڵەوەم. کە ڕازی بوون دواتر کوڕەکە هاتە پێشەوە و هاتە داوام، زۆر زۆر پێم خۆش بوو، زانیم بەڕاستێتی و کوڕەکە تەمەنی چەند بوو؟ ئیشی چی بوو؟ کوڕەکە 4 ساڵ لە خۆم گەورەتر بوو، کاتێکە من 16 ساڵ بووم ئەو تقریبا 19 20 ساڵێک 20 ساڵ بوو. باشە، ئیش و شتی هەبوو یا خوێندنی خوێندنی تا دوانزەی تەواو کردبوو، شەهادەی نەبوو، بەڵام کاسبێکی باشی هەبوو، یعنی لەگەڵ باوکیا مارکێتینگێکی گەورەیان هەبوو. و دواتر کە هاتە پێشەوە هاوسەرگیریمان کرد، چۆنەڵێ بۆ ماوەیەکی زۆر ئا دەستگیران ناربووین، وتیان با جارێ دەستگیران ناربن جاتە یەکتری بناسن. زۆر زۆر تەعامولی باش بوو لەگەڵما، هەموو شتێکی بۆ ئەکردم، زۆر ڕووی خۆش بوو، زۆر کراوە بوو، دایمە ئەی بردمە دەرەوە، نەی هەژ یەک دەقە بێتاقەت بم، خواخوام بوو زووتر بڕۆم لەگەڵیا بژیم. دواتر کە زیاتر ڕێک بووین لەگەڵ یەکا و زیاتر خۆشم ویست، ئیتر زۆر زۆر دڵنیا بووم، یعنی بەبێ دوو دڵیەم و تەواو قەت وازی لێ ناهێنم. دوای ساڵێک ئیتر گواسترامەوە و چووم لەگەڵیا ژیام. دوای ئەو ساڵەش زۆر زۆر ژیانمان خۆش بوو، زۆر ڕێک بوو. جا وتی یەکەم جار پێش یعنی بگواسترێمەوە، وتی لە ماڵی خۆمانە ژوورێکی گەورەم هەیە لە سەرەوانێ و یعنی چۆن قاتی سەرەوەی بۆ ڕێک کردبووم، ئەی قاتی سەرم بۆ چاک کردویت و لە دایکم ئەوانە جیا ئەەکەم و خەمە نەبێ و هەموو شتێکم بۆ کردویت و ماڵ و شتەمووی بۆ چا ئەەکەم، هەموو شتی جوانم بۆ داناوی، لە فلان مارکە ئەو بۆ کڕم، لە فلان مارکە ئەو بۆ هێنم. ئیتر زۆر زۆر یعنی زۆر گەشبین بووم بۆ ئەو مەسەلەیە. دواتر کە حەفلەی گواستنەوە و شتەکە بوو ئەمانە، باوەڕ کە هەر یەکەم شەو چوومەوە ماڵەوە، یەکسەر هاوسەرەکەم پێی وتم تۆ ئەم شەو مۆن بووی لەگەڵ دایکما، بەس لەسەرەوەی دایکم جلی کوردی لەبەر کردو تۆزێ بەتەمەنە، بۆچی مۆن بووی لەگەڵیا، بۆچی بە جوانی ڕەسمت لەگەڵا نەگرت؟ یعنی تەسەور کە هیچ کێشەشم نەبوو، دایکیشم زۆر زۆر خۆشەویستە، وەکو دایکی خۆم وابوو. ئیتر منیش هەرچەند ڕوونکردنەوەم بۆ یاوتم من وانی، من کەی لەو جۆرە کەسانە، من دایکتم زۆر خۆشەوێ و چوومە خوارەوە بەلای دایکی گریام، وتم تخوا من ئەم شەو کوا مۆن بووم لەگەڵ تا و ئاوا. دایکیشی هیچی ناوت، هەرەها نەیئەویست کوڕەکە شتی تەریق بکاتەوە و نەشیەویست دڵی منیش بشکێنێ. ئیتر زۆر زۆر بێتاقەت بووم، بەزەر قسەم ناکرم و هیچ نییە، کێشە نییە ئەوە و قبوڵم کرد. ئیتر دواتر وای لێ هاو لەگەڵ باوکیا ئەچوو بۆ ئیش، زۆر ڕێک یعنی زۆر درەنگ ئەهاتەوە لە ئیش، جاری وابوو ئیشێکی تری ئەدۆزیەوە، من بە تاقی تەنیا لە ماڵەوە بم. جا تەبعەن ئەو ماڵەشی کە وتی بۆ تەڕازێنم و قاتی سەرەوە بۆ چاکەم، هەر بە هەیکەلی مابۆوە، هەر بە هەیکەلی هیچی تەواو نەکردبوو. هیچ، باوەڕکە یعنی. ئەشم زانی وایە بەڵام خۆم ها پێم نەئەوت ئەموو با بێتاقەت نەبێ با ها هەست بە شەرمەزاری نەکا بۆ وەعدانی پێی یاوم تم قەیناکە وردە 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 کە لەگەڵ ماڵی دایکیا ژیا چۆنەڵێ ها قەناعەتەکەم وردە وردە خۆی دروستی بکا و تەواوی بکا یەک ژووری تۆزێ تەواو کردبوویش لەسەرەوە لەویا ئەژیاین مەتبەخ و میوان و شتەکەی هەمووی بە هەیکەلی و بە بێ پلاک و کارەبای شت بەجێهێشتبوو یعنی تەلە چۆنەڵێی پەنجەرەکانمان بە لایلۆن بەستبوو بەس یەک ژووری بەتەواوەتی چاکردبوو ئیتر وردە وردە هەر قەناعەتم کردم قەیناکە کێشەم نییە و یعنی وای لێ هاتوو ماوەیەک ئیشی ئەکرد دوو سێ شەو ئەهاتەوە من دوو سێ شەو بە تا بەخەبەر بوومایە تا ئەو کاتە هەستامایە دەرگام لێ بکردایەتەوە جا لە گەڕەکێکی شابووین زۆر زۆر یعنی چۆڵ بوو زۆر خۆم زۆر زۆر لێی ئەترسام پێویستم بوو بۆ ئەو ئەو شەوە درەنگە لە ماڵەوە بێ نەک من بە تەنیا بەجێ بێڵێ تەلەفۆنم بۆ ئەکرد جاری وا بوو ئەوی شەحنم پێ نەماوە جاری وا بوو ئەوی داخرا بوو لەبەر ئیش ئەبێ دایخەم ئیتر هەرموو کێشە نییە هەرمووت کێشە نییە ئیتر وردە وردە ماوەیە بەسەرم برد لەگەڵیا بەسەرم برد دوای ماوەیەک باوکی مرد باوکی زۆر نەخۆش بوو زۆر مەشغوڵ بوو بە باوکیەوە خوشک و برای تری هەبوو بەڵام هەنێکیان لە خاریج بوون هەنێکیشیان نەهاتن برای دایک و باوکیەوە هەر ئەم بوو هەر ئەم بوو بەسەر دایک و باوکیەوە زۆر زۆر زەختێکی زۆری لەسەر بوو کە باوکی نەخۆش بوو زۆر لای باوکی بوو دوایی باوکی مرد کە باوکی مرد یعنی خەزورم بەجدی بڵێم یعنی لە سەیانەوە ئەو مێردەم گۆڕا هەر یعنی ئەموت ڕێک ئەمە بەشەرێکی ترە هێناوتانە داتان ناوە ئەهاتەوە ماڵەوە لەسەر ئەوەی یعنی شتێکم حازر نەکردای من و با چاوەڕێکم زانم حەزی لە چیە بۆی حازرەکەم کارێکی پێ ئەکردم یعنی هەر ئەوە نەمابوو قۆری و پیاڵەکە هەڵا بەسەر سەرما بە ئاوە گەرمەکەوە هەر ئەوە نەمابوو چێشتەکە گەر شتێکی بەسیتیش لەسەر زۆپاکە دامنا گەرم بێتەوە و لەسەر تەباخەکە بووە ئەیە بەسەر و چاومە هەر ئەوە نەمابوو هەڵیگرم بیا بە دەم و چاومە زۆر زۆر یعنی خەفەتم ئەخوار هەر ئەگریام هەر قبوڵم کرد هەر وتم قەی ناکە لەوانەیە ماوەیەکی تر باش بێ لەوانەیە ماوەیەکی تر هەر تازە باوکی مردووە بێتاقەتە لەوانەیە چاک بێ بەس هەر هەستمەکە وردە وردە بەرەو خراپێ ڕۆی هەر وردە وردە زیاتر خۆی ئەخواردەوە و قسەی بۆ نەئەکردم جاوای لێ هاو نەئەچەوە بۆ ئیش ئێ من بەبێ باوکمم ئیشم بۆ ناکرێ من بەبێ باوکم چی بکەم لەوێ و من تەواو پشتم شکا وای لێ هاو یعنی مارکێتینگەکەیان پوچ بوو یعنی هەر زۆر زۆر ئیفلاسێکی گەورەیان کرد وای لێ هاو منیش یعنی نەخوێندنم تەواو کرد نا یعنی ئیشێکیشم هەبوو هەر ئەوەنە خوێندنەکە ئەو نێ هێشت خوێندنەکە تەواوکە یا هەر خۆت واز لە خوێندنەکە نا ئەوان وتیان هیچ کێشە نابێت تۆ ئێمە پارێکی زۆرمانێ و خەزورت و هاوسەرەکە و ئیشێکی باشیانە تۆ چ پێستەکە بخوێنێ ئەسەن مەشەرۆ لە مەکتەبیش لانێ وەرە نەگرنەوانێ هەر عەیبیشە یعنی بڵێن کچەکەمان ئەخوێنێ یا شتێکی وا ئیتر وازم لێ هێنا لەبەر ئەوان چکە وتم ئەم بە حسابی ئەو قسانەی ئەیان کرد قەت کێشەم نابێت لە ژیانا بۆ پارە ئیتر وای لێ هاوانی هاوسەرەکەم هیچ تاقەتی نەما ئیشیش بکات واشی لە ئیفلاسیشیان کرد و دوایی یعنی زۆر زۆر حاڵمان خراپ بوو بۆ مەسلەی پارە و مادی ئۆشتانە حەزم ئەکرد ئیش بکەم بەڵام لە لایەکی ترەوە مێردەکەشم نەیهێشت ئەو پێویست ناکە عیبمان نییە جارێ با دانیشین جارێ بزانم ماوەیەکی دەسەکەمەوە بە ئیش ئیشێکی ترەکەم بەزەر هیچیشی نەئەکرد هەر دانیش لە ماڵەوە مۆبایلەکەی بەدەسەوە بوو ئەی جاری وا هەبوو هەنێ پارەشم بۆ خۆم کۆ ئەکردەوانێ لێی وەرەگرتم ئەی بمەرێ چم شتێکی پێ ئەکڕم ئەی جاری وا بۆ پارەی لێ وەرگرتم بە شەڕ پارەی لێ وەرگرتم خەتەکە تێ بکاتەوە ئەنتەرنێت تێ بکاتەوانێ یعنی کە ئەڵم لە سانەوە گۆڕا هەر نازانم بڵێم چی نەگۆڕا لەو پیاوەیە هەر ئەوە نەمابەوە سەروشکڵی خۆی بوو تەوە تەبیعەتی و دڵی و مێشکی زۆر زۆر گۆڕا بەرامبەرم عنی وەکو مناڵ خواردنم ئەکرد بە دەمیەوە وەکو مناڵ جلم عنی بۆ ئوتووە کرد جلم ئەکردە بەری ئەوەنە باش بووم لەگەڵیا نازانم بەچی وەسفی بکەم کە من چیم بۆ ئەو پیاوە نەکرد ئیتر دوایی بۆم دەرکەوت کە سکم هەیە دواییش مناڵم بوو کچێکم بوو ئەو ماوەیەش یعنی زۆر زۆر شەڕمان بوو لەسەر کچەکەم یعنی شتێکی بەسیت ببوایە و تۆ وا لەو کچە ئەکەیت و تۆ نازانین بەخێوی کەیت و تۆ هەر زۆر مناڵی بۆ ئەو شتانە و تۆکەی بەکەڵکی ئەم ئیشەی تو یعنی یەکەم شەر لە خەسخانە مناڵەکەم ئەگریان نەی ئەهێش بخەو یعنی نەیهێش هاوسەرەکەم بخەوێم خۆم بە دیاریەوە بووم هەستا چۆیە دەرەوە یعنی بەو شەوە درەنگە منی بەجێهێش لەگەڵ مناڵەکە لەو خەسخانە منیش دانیشم تێر گریاوم زۆر زۆر ناخۆش بوو بەڕاستی ئەی من زۆر زۆر بێتاقەت بووم بەوەش. ئەی ماڵی باوکت دایکت ئەمانە چۆن بەدەمتەوە نەئەهاتن قسەت بۆ بکەن ئاگایان لێت بێ؟ وەڵای کە تەلەفۆنیان ئەکرد شتێکیان ئەوت ئەموت کێشەم نییە ئەموت باشم یعنی ئەموت من بە زۆر لەوە بە زۆری چوانیش هەر ئەوانەی بڵێن ئەکرد. خەتای خۆت بوو زوو کردت. وایان ئەوت بەڵام دڵیشیان نەئەهاو ڕووبەڕوو پێم بڵێن دڵیان نەئەهاو بڵێن خەتای خۆ بوو خۆ حەز بوو یعنی ها حەز بەو شتە بوو خۆ حەزێ کرد ئەوانەو بەسەر بێ هەرەنە بە بێدەنگی ئەوەستان هیچیان ناوت ئەیان وت. هیچ نییە و باشە بیت و هەرو ماوەیە وردە و دەڕایی لەگەڵی و ماوەیەکی تر چاکە بێ و قسەی لەگەڵاکە و ئیتر هەر ئەوانەیانەوە هیچی تریان نەوت.